سەردانێکی زۆر باش بوو. ئەرکی ئەم کۆناغا بە نیسبەتی کوردستان و لایەنە سیاسیەکانەوە ئەرکێکی قورس و گرانە. ئێمە لەو چوارچێوەیە قسەمان کرد. ئێمە وەکو ئۆپۆزسیۆن چ ئەرکێکمان هەیە لە بەرامبەر گەلەکەمانە ڕایپەڕێنین و هەروەها ئەوانی ژۆکو هێزێک کە بەشداری لە سەڵاتیان کرد و ئەرکیان چیە بەران بەگەلەکەمان، چونکە بەڕاستی کۆمەڵگەی ئێمە چاوەڕوانێکی زۆری هەیە و هەروەها معاناتی زۆری چشتووە لە چەند ساڵی ڕابردووە. چاوەڕێی گۆڕانکاریەکە چاوەڕێیەکە لەلایەنە سیاسیەکان خزمەتی بکەن. تاکیدمان لەو خاڵانە زۆر کردەوە هەردوو لە